لە کۆتا یاری قۆناغی یەکەمی خولی نایابی تۆپی پێی کوردستان لە هەفتەی پانزەم، یانەی سۆران لە نێوخاک و هاندەرانی خۆی میوانداری یانەی دهۆکی کرد. هەر لە سەرەتای یارییەکە یاریزانانی دهۆک بە ئاستێکی باشتر دەرکەوتن و چەند جارێک نزیک بوون لە تۆمارکردنی گۆڵ، بەرگریکارانی سۆران لەو یارییە چەند جارێک دەرفەتی گۆڵکردنیان دا بە یاریزانانی دهۆک و بەو هۆیەوە یاریزانانی دهۆک توانیان ئەو دەرفەتانە بە هەل بزانن و لە خولەکی 22 ئەحمەد کەریم توانی گۆڵی یەکەمی یارییەکە بۆ یانەی دهۆک تۆمار بکات، هەروەها یاریزان سەردار عارف گۆڵی دووەمی یارییەکەی لە خولەکی 32 بۆ یانەی دهۆک تۆمار کرد. گۆڵی سێیەمی یارییەکەش لەلایەن سەردار عارف لە خولەکی 51 بۆ یانەی دهۆک تۆمارکرا. گێمی یەکەمی یارییەکە بەو ئەنجامە بەکۆتا هات. لە گێمی دووەمی یارییەکە یاریزانانی سۆران دوای ئەو سێ گۆڵانە هەوڵیاندا ئەنجامی یاری یەکسان بکەنەوە و لە خولەکی 66 ناوبژیوان لێدانێکی سزای بۆ یانەی سۆران ئەژمارکرد، بەڵام یاریزان ئەحمەد سەلام نەیتوانی لێدانە سزاکە بکاتە گۆڵ. بەهەمان تۆپ یاریزان هاوگار سەعدی گۆڵی یەکەمی بۆ یانەی سۆران تۆمارکرد، یارییەکە لە بەرژەوەندی یانەی دهۆک بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک بە کۆتا هات. بەڵێ تەبعەن یاریەکە زۆر بە باشی دەستمان بە یاریەکە نەکرد گێم یەکەم تیپەکەم لە حاڵەتێکی جەستەیی باش دەرنەکەت زۆر تۆپی ئاسانمان لە دەستدا بەو شێوازە یاریمانە کرد کە ئەوان حەزیان لێ بوو کە تعلیمات ئەوە بۆ ئێمە سەرەتاکەی تۆپ دوورخەینەوە لە گۆڵی خۆمان بەڵام یاریزانەکانمان زۆر بە شێوازێکی سیر تۆپەکانیان ئەداوە تیپی بەرامبەر وای کردکەوە لەو هەڵانە هەموو چەند هەڵەمان کرد هەمووی بۆ گۆڵ لەسەر ئێمە. ئەفریکا ڕاستە یانی یا یا چۆی جگەل براتی ئەم استحقی خسارەتێ نەبوو ڕاستی لە مەلعەبا مەدا ئەفریکا وەک ئێوە دیتی دەلیڤت گۆڵ کردنایە کە گۆڵ کردبانە احتیمالە ژمارەکە زۆر هەبانە تایبەت شەوتێکەشی و دەستپێکا شەوتە دوێ ڕاستە فەریق بن فشارەکە خسارەتیا بوو ئەفریکا سەرکەفتنەوەی تیمێ دەبیتە پاڵدەرێک بۆ قۆناغا دوێ. بەو ئەنجامە یانەی دهۆک لە کۆی 14 یاری بووە خاوەنی 14 خاڵ و یانەی سۆرانیش لە کۆی 14 یاری خاوەنی 17 خاڵە. سۆران لە یەکەم یاری قۆناغی دووەم میوانداری یانەی هەندرێن دەکات، دهۆکیش دەبێتە میوانی یانەی شێروانە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.